هۆکارێکی بڵێین وەها نەدراوەتە بەردەستی ئێمە کە هۆکارەکەی چیە، ئەو دەڵێ من دێمەوە بۆ کەرکوک و شاری کەرکوک و لە کەرکوکش کۆبوونەوەکانی خۆم ئەنجام دەدەن، کەواتە هۆکار چیە بۆچی نەهاتنەوە؟ بەڵێ کۆمەڵێ داواکاری هەیە کە خستوێتیە بەردەست کە پێم وایە مەرجی کۆبوونەوەکان بێ ئەو مەرجانە ئەو داوا لە کێ ئەکا هاوڵاتیان بۆی جێبەجێ کەن یاخود ئەجندە و لایەنە حزبە سیاسیەکان بۆی جێبەجێ بکەن پێم وایە ئەو مەرجانەی کە بەڕێزیان دایان ناوە ئەوە خەباتی مەدەنی سەر شانی ئێمەیە ئێمە کاری بۆ بکەین کە جێیش لەم شارە بمێنێ کاتێک کە تۆ بە شێوەیەکی عەمەلی و پراکتیکی دێیت لەم شارە کۆبوونەوە ئەکەی وەزعی ئاسایی دۆخەکەی ئەگەڕێنیتەوە جاران محافزێک بۆ ئەم شارە دائەنێی واتە لیژنەی ئەمنی دەکەوێتە دەست پارێزگای کەرکوکەوە ئەوسا ئەتوانی وردە وردە ئەم کارانەی خۆت ئەنجام بدەی بەڵام تۆ بتەوێ بە داواکاری بیسەپێنیتە سەر شاری کەرکوک، پێم وایە کەرکوک لێبوردەیی لەوە زیاتر ئەوێ، پێویستە لیستی برایەتی بەڕاستی خۆی یەکلا کاتەوە، خۆی تۆکمە بکاتەوە، ئێمە ئامادەکاریمان دەربڕیوە کە بچینە هەولێر و هەر شارێک لە شارەکانی کوردستان بۆ ئەوەی لیستی برایەتی کۆببێتەوە، بەڵام بە مەبەستی کۆبوونەوەی ئەنجوومەنی پارێزگای کەرکوک بڕیار دراوە بە تێکڕای دەنگی ئەنجوومەنی پارێزگای کەرکوک لە دوو کۆبوونەوە کە دەبێت لەناو باڵەخانەی ئەنجوومەن بێ لەبەرئەوەی ئێرە شاری کەرکوکە و پێویستە ئێمە خەباتی خۆمان خەباتی مەدەنی خۆمان لەناو شاری کەرکوک بکەین. یانی جێی نیگەرانییە کە ئێمە دەبیستین لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە کۆبوونەوەکە دواخرا. ئێمە مەوقفمان یەکلا بۆتەوە، ئێمە تێکڕای دەنگ بڕیارمان داوە ئەو ئەندامانەی کە 24 ئەندام حازر بووینە لە کۆبوونەوەی دوو کۆبوونەوەشمان کردووە لە ئەنجومەنی پارێزگای کەرکوک کە بە هیچ شێوەیەک ناچینە دەرەوەی کەرکوک بۆ کۆبوونەوەی فەرمی ئەنجومەن ڕەسمی بەڵام بۆ کۆبوونەوەی لیستی برایەتی ئامادەکاری هەموو شوێنێکمان هەیە و خۆشبەختین و خۆشحاڵین ئەگەر بتوانین ئەم لیستە جارێکی کە یەکڕیزی خۆی بتەو بکاتەوە.